لاوان و کۆچبەری ڕۆژی دووشەمە دوازدەی مانگی ئوت ڕێکەوتی 21 گەلاوێژ ڕۆژی جیهانی لاوان بوو. ڕێکخراوی نەتەوەی گرتووەکان لە ساڵی 1999 زاینیدا ئەم ڕۆژەی وەکو ڕۆژی لاوان دیاری کرد. مەبەس ئەوە بوو کە سەرنجی کۆمەڵگای جیهانی بەرەو کێشەی لاوان ڕابکێشرێت. یەکەم ڕێڕەسمی ڕۆژی جیهانی لاوان لە ساڵی 2000دا بەڕێوە چوو. ڕێڕەسمەکانی هەر ساڵێک بابەتێک لە خۆ دەگرێت و بابەتی ئەمساڵ بریتی بوو لە لاوان و کۆچبەری. بەپێی راپۆرتی ڕێکخراوی نەتەوەی گرتووەکان لە سەدا 30 کۆچبەرانی جیهان لاوان پێکی دێنن. کۆچی لاوان لەم ساڵانەی دواییدا کە سیستەمی سەرمایەداری تووشی یەکێک لە قوڵترین قەیرانەکانی ئابووری خۆی بووە گەلێک زیادی کردووە. لێکۆڵینەوەکان نیشانی دەدەن کە لە ماوەی سێ دەیەی ڕابردوودا نزیکەی 200 ملیۆن ژن و پیاوی لاو بە شوێن دۆزینەوەی کار و دۆزینەوەی شوێنێکی ئەمن لە وڵاتەکانی خۆیان کۆچیان کردووە. لەم ماوەیەدا ژمارەی کۆچبەرانی ژن زۆرتر لە پیاوان بووە. بەپێی ئاماری ڕێکخراوی جیهانی کار تەنیا لە ساڵی 2010دا زیاتر لە 27 ملیۆن لاو لەم وڵاتەوە بۆ ئەو وڵات کۆچیان کردووە. لە وڵاتانی دواکۆتو لە دەیەی هەفتەی زاینی بەملاوە ژمارەی لاوانی کۆچبەر بە دوو قات زیادی کردووە. لەم ماوەیەدا دانیشتوانی وڵاتانی پێشکەوتو پیر بوون و پێویستیان بە هێزی لاو بۆ درێژەپێدانی ژیانی کۆمەڵایەتی و ئابووری لەو وڵاتانە بووە. لەلایەکی دیکەوە دەسەڵاتی دیکتاتۆری و سەرەڕۆیی لە هەندێک لە وڵاتانی دواکۆتو کە سەرچاوەکەی سیستمی سەرمایەداری دەسەڵاتدار لەم وڵاتانەدا بوو بۆتە هۆی ئەوەی کە شەپۆلێک لە لاوانی کۆچبەر بەرەو وڵاتانی پێشکەوتو بکەونە ڕێ. سەرمایەدارانی دەسەڵاتدار لە وڵاتانی پێشکەوتو دەستیان بۆ هەڵبژاردنی کرێکارانی پسپۆڕ و شارەزا ئاوەڵاتر بووە و یاساکانی کۆچبەری لەم وڵاتانە بە زەرەری کرێکارانی کۆچبەر گۆڕاوە. هەڵوەشانەوەی وڵاتانی بلۆکی ڕۆژهەڵات بووە هۆی ئەوەی کە شەپۆلێک لە کرێکارانی پسپۆڕ و خوێندەوار ڕووبکەنە وڵاتانی ڕۆژاوا. هەر بۆیە پێویستی وڵاتانی پێشکەوت و سەنعەتی بەلاوانی کۆچبەری ئاسیا و ئافریقا و ئامریکای لاتین کەمتر بووە. لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بەهۆی چڕتربوونەوەی قەیرانی ئاوری لە وڵاتانی ڕۆژاوایی کۆچکردن لە ناو لاوانی وڵاتانی باشووری ئەوروپا و ئیرلەند بە شێوەیەکی بێبێنە زیادی کردووە. لە وڵاتانی قەیران لێدراوی ئەوروپایی کەمبوونەوەی پیشە پەرەسەندنی بێکاری و ڕەوتی هەژاری هۆکاری سەرەکی کۆچی لاوان بووە. لە وڵاتانی دیکتاتۆر لێدراوی وەکو ئێران کۆنتڕۆڵی پۆلیسی و مەحرومیەت و بێبەشبوون لە سەرەتاییترین مافەکانی فەردی و کۆمەڵایەتی زیندان و ئەشکەنجە و بێئاسۆیی بە هۆکارەکانی دیکەی کۆچبەری زیاد بوون. لە هەموو وڵاتان و لەوانە بێکاری لە لێو لاوان لە باقی تەمەنەکانی تر زیاترە. بەپێی ئاماری ڕەسمی بێکاری کە بەپێی بنەمای کەمتر لە یەک ساعت کار لە هەفتەدا تەنزیم کراوە لە ساڵی 1391 نزیکەی لە سەدا 90 لاوان لە نێوان 15 تا 24 ساڵ تەمەندا بێکار بوون. لەم ناودا ڕێژەی بێکاری لە ناو ژناندا زیاتر لە پیاوان و لە ناو دەرچوانی دانشگاکان زیاتر لەوانی تر بووە. کۆچبەران لە کۆمەڵگای چینایەتی ئێران دوو دەستەن. دەستەیەکە پولدارن و وەکو سەرمایە گوزار ڕوودەکەنە وڵاتانی باکووری ئامریکا و ئەوروپا و ئوسترالیا و نیوزیلەند. ئەمانە بەبێ ئەوەی کە تووشی هیچ چەشنە مەترسیەک لە وڵاتی میزبان بن جێگیر دەبن. دەستەی دووهەم ئەوانن کە زۆربەی کۆچبەران پێک دێنن و لە چینی کرێکار و توێژەکانی خوارەوەی کۆمەڵگەن. ئەم بەشە لە کۆچبەران لەگەڵ جۆرەها بەڵاو نەهامەتی لەلایەن پۆلیسی سەرسنوورەکان و دەڵاڵان و هەروەها بەرەو ڕووی هەڵاواردن و دەیان چەوسانەوەی تر لەلایەن خاوەنکارانەوە دەبنەوە. بەشێک لەم کۆچبەرانە هەرگیز ناگەنە مەقسەد و دەبنە خۆراکی شەپۆلەکانی سامناکی دەریە. لەم ناوەدا بەتایبەت ئەو بەشە لە کۆچبەران کە ڕوودەکەنە ڕێگای پەرلەمەترسی ئوسترالیا زیاتر لەوانی تر بەرەو ڕووی مەترسی دزانی دەریایی و نقومبوون لە دەریا دەبنەوە. بۆ نمونە لە ڕێکەوتی 24 مانگی ژوئیەی ئەمساڵ لنجێک کە بەرەو ئوسترالیا دەچوو نقومبوو و 15 کەس لە مسافرەکانی گیانیان لەدەستدا کە زۆربەیان کۆچبەرانی ئێرانی و ئەفغانستانی بوون.
هفته یک پیشتریش لنجی دیکه هر لم آوانه ده نقم ببو و به هوی و هشت کوچبری ایرانی جانیان لدسته. لم جور روداوانه همو سالک بوکچان و کرانی لاو روده داتو به تایبت لماوی چوار سالی رابردو داو دوای سرکتی خباتی دیجا دیکتاتوری سالی 1388 رولا زیاد بون بوا. هر واکه دو ترید کوچکردنی صدان میلیونی لجیهان ریشه لسیستمی سرمایداری استادایا. بلام کارساتی که همون روژیک لولاتانی جورا جور بولاوانی کوچبر و باقی توی جکانی کمالگر روده داد سرچاو گرتو لیاساو کرده و دیجا کوچبر یکانی دولاتان لولاتانی گشه سندوه. بلام دولتکان و برجوازی ولاتانی شوینی نشتجه بونی کوچبرانیش لوزعیت و برادوخی لوانی کوچبر رولی راستاخو نراستاخو یعن هیا. بمپیا با کم کرنوی امریجه لبلاو نهامتیانا ریگه دگل پرپیدن بخبر لدجی سرمایی داریو دولتانی پشتیوانیان لبردم دانیو لم پیناو داد دبی لهیج هولو تیکوشانیگ دریغ نکرید.